بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بناوی خدای بخشنده و مهربان، بناوی او خدای کانگای سوز و بخشنده و مهربانیه. والليل إذا يغشى توێن بەشەو کاتێک دنیا دادەگیرێت. والنهار إذا تجلى بەڕۆژ کاتێک دنیا ڕووناک دەبێت و تاریکی دەڕەوێنێتەوە. وما خلق الذكر والأنثى سوێن بەو زاتەی کە نێر و مێی دروست کردووە. إن سعيكم لشتى بەڕاستی هەوڵ و کۆششی ئێوە جۆرا و جۆرە، هەتانە هەوڵ و کۆششی بۆ بەدەستێنانی بەهەشتە، هەتانە بە پێچەوانەوە بەدەست و بردا بۆ ئەنجامدانی تاوان و خراپەکاری، هەتانە گوێڕایەڵ و هەتانە یاخی و هەتا دوایی. فأما من أعطى واتقى وصدق بالحسنى فسنيسره لليسرى. جاوەی ماڵ و سامان و زانست و هەتا دوایی دەبەخشێت پارێزگار و لە خوا ترسە، بڕوای بتەوی بە پاداشتی چاک و بە نرخی خوایی هەیە. ئەوە ڕێگەی چاکە و چاکەکاری بۆ ئاسان دەکەین و سەرنجام دەیخینە خێر و خۆشیەوە. وأما من بخل واستغنى وكذب بالحسنى فسنيسره للعسرى. بەڵام ئەوەی ڕەزیل و دەستن و قاو بێت و خۆی بێنیاز بزانێت ڕەزامەندی خوایی مەبەست نەبێت، بڕوای نەبێت بە پاداشت و بەهرەی چاکی خوایی و بە درۆی بزانێت، ئەوە ئێمە ڕێبازی تنگانە و ناخۆشی بۆ ئاسان دەکەین و سەرنجام بە دۆزەخی دەگەێنین. وما يغني عنه ماله جزاك الله خيرا. وما يغني عنه ماله إذا تردى. ئەو کاتەی کە دەمرێت و لە گۆڕ دەنوێت، ئەو کاتەش کە فڕێ دەدرێتە دۆزەخەوە، ماڵ و سامان هیچ فریای ناکەوێت. إن علينا للهدى. بەڕاستی ڕوونکردنەوەی ڕێبازی هیدایەت و دیاریکردنی بۆ خەڵکی لەسەر ئێمەیە. وإن لنا للآخرة والأولى. بێگومان دەسەڵاتی بێسنوورمان هەیە بەسەر پاشە ڕۆژ و قیامەتدا، هەروەها بەسەر دنیادا. فأنذرتكم نارا تلظى. جا من ئەوەتە ئاگادارتان دەکەم و دەتان ترسێنم لە ئاگرێک کە زۆر بڵێسە دەسێنێت. لا يصلاها إلا الأشقى. ناچێتە ناوی مەگەر کەسانی ناپوخت و درڕندە و خوانەناس نەبێت. الذي كذب وتولى. ئەوەی حەقیقەت و ڕاستی بە درۆداناوە و پشتی هەڵکردووە لە بەرنامەی خوددا. وسيجنبها الأتقى. جا خواناس و پارێزکاران لەو سزا و ناگر و ناخۆشیە دوور دەخرێنەوە. الذي يؤتي ماله يتزكى. ئەو جۆرە کەسەی ماڵ و سامانی دەبەخشێت، بەوە دڵ و دەرونی خۆی خاوێن ڕادەگرێت. وما لأحد عنده من نعمة تجزى. لە کاتێکدا کە کەس چاکەیەکی وای بەسەریەوە نییە کە پاداش بدرێتەوە. إلا ابتغاء وجه ربه الأعلى ولسوف يرضى. چونکە تەنها مەبەستی بەدەستهێنانی ڕەزامەندی پەروەردگاری بەرز و بڵندە، سوێن بەخوا ڕازی و خۆشنود دەبێت پێی.